سپاس دووبارە بۆ ئامادەبوونت. زۆر سپاستان ئەکەم. بەڕێزی. سەرەتا پێم خۆشە سپاسی کەناڵە جوانەکەتان بکەم کە ڕۆژانە لە سەرەتای سەرهەڵدانی ئەم ڤایرۆسەوە، ئەم نەخۆشیەوە، ئێوە هەموو ئێوارێک هەموو کاتەکانتان تایبەت کردووە بە بانگێشتکردنی پسپۆڕێکی بایلۆجی، پزیشکێک یان هەر کەسێکی تر لەسەر قسەکردن و دەربارەی ئەم ڤایرۆسە قسە ئەکەن، کە ئەمە زۆر زۆر باشە کە هۆشیاریکی تاو لە ناو خەڵکا دروست دەکات. من سپاستانەکەم، جێی دڵخۆشیە کە زۆر جار کە ئەبینم یەکێک بانگێشت کراوە قسە لەسەر ئەم بابەتە ئەکات، خاستەن کەناڵەکەی ئێوە کە زۆر کات تایبەتمەندێتی و ئەوەی تیابەدی کراوە کە ئەم هینە ئەکەن، ئەم بانگێشتنامانە ئەکەن. زۆر سپاس بۆ بەڕێزیشت کاک عوسمان. ئێمە وەکو ستافی گەلی کوردستان، تەواوی کارمەندان و هەموو تەلەفزیۆنەکەش خۆمان ئەوە بە ئەرکی گرنگی خۆمانی ئەزانین کە هەر لە سەرەتای دەرکەوتنی ڤایرۆسەکە بەداخەوە کە لە هەرێمی کوردستان سەری هەڵداوە، ڕۆژانە بە پێویستمان زانیوە کە پرۆگرامی تایبەت بکەین لەسەر هەموو ئەو بابەتانەی کە لە ڕۆژانە جێگەی پرسیارە و کە خەڵکی شارەزای نیە لەسەری، تاکو بتوانین زۆرترین زانیاریەکان بەخشین. دووبارە بەخێر بێیت کاک عوسمان. ئەمێ بزانم لە ئێستادا ڤایرۆسی کۆرۆنا لە چی بارودۆخێکدا یاخود بە چی گەشتووە؟ ئەگەر بڵین ڤایرۆسی کۆرۆنا کە لە سەرەتایە لە مانگی دوانزەی لە 2019 لە شاری ووهان لە سین سەری هەڵدا، ئیتر ئەم ڤایرۆسە تەشەنەی سند بڵاو بۆ هەموو جیهان، هەتا ناوی لێنرا کۆڤید 19 pandemic، یعنی هەموو وڵاتەکانی گرتەوە. ئەگە بڵین یەکێکە لە ڤایرۆسە کوژەرەکان، بە تایبەتی ئەو کەسانی کە complication ی نەخۆشی تریان هەیە، heart disease یان هەیە، diabetic یان هەیە، کاتێک کە توشبووی ئەم نەخۆشیان هۆکارێکی سەرەکیە بێت بۆ مردنی ئەو کەسانە. بە تایبەت ئەو کەسانە کە کاتێک توش ئەبن لەوەچێ هیچ نیشانەیەکی تایبەتیان نەبێت، بەڵام هەندێکیان هەیە نیشانی زۆر ناڕەحەتیان هەیە، تایان هەیە، سەرێشیان هەیە، هەناسەتونیان هەیە، لە هەندێک لە توشبووەکان لەشداهێزرانیان هەیە، ئیشتیای خواردنیان کەمە بێتەوە، سەرێشیان زۆرە. ئەم نیشانانە لە کەسێکەوە بۆ کەسێکی تر ئەگۆڕێ. بە شێوەیەکی گشتی ئەم کەسانە کە توش ئەبن بە تایبەتی لەوانە توش ئەبن کە لە شوێنێکی داخراون، close contact ن، یعنی لە شوێنی داخراون بەریەکەوتنیان زۆرە. ئەوانە بەریەکەوتنەکان چۆنیە کاک عوسمان؟ چونکە لەبەرەوەی کە ڤایرۆسەکە تازەیە ڕەنگە هەندێک لە تاکەکان وشیاری ئەوان نەبێت یاخود زانیاریان لەسەر ئەوە نەبێت کە ئەم ڤایرۆسە چۆنە گوازرێتەوە. ڕاستەکەی، گواستنەوەی ڤایرۆسەکە لە ڕێگەی هەناسەدانەوە ئەگوازرێتەوە، لە ڕێگەی دەم و لوتەوە ئەگوازرێتەوە. گواستنەوەکان کە ئەڵێی بەریەکەوتنەکان چۆنە، کاتێک کە دوو کەس بەرامبەر بەیەک تەوقە ئەکەن، ماچ و موچ یەکەکەن، ئۆتۆماتیکیان ئەگەر یەکێکیان توش بوو بێت ئەوە ئەگوازرێتەوە. بەڵام توشبوویەکی چی لە ئێستاە چۆن ئەڵێی guideline ەکان بۆ گواستنەوەی ئەم ڤایرۆسە ئەگۆڕێت. بۆ نمونە کەسێک کە هەڵگر بێ هیچ نیشانەیەکی نەبێت ئەمە ڕیسکی کەمترە بۆ گواستنەوە، بەڵام ئەو کەسانی کە نیشانەیان هەیە، بۆ نمونە کۆکەیان هەیە، پشبینیان هەیە، ئەو نیشانە تایبەتانیانێ کاتێک قسە ئەکەن لە ڕێگەی droplet ەوە، ینی ئەو کاتی کە ئەپژمیت یان ئەو کاتی کە قساکەیت بە حاڵ هینێک لە دەم یەتە دەرەوە، leak ێک لە دەم یان فێک یەتە دەمەوە یەتە دەرەوە بەر کەسی بەرامبەرەکەوێت، ئەوە هۆکارێکی سەتاییە و زۆر ئەساسیە بۆ توشبوون. باشە کاک عوسمان، بەڕێزتان لە نێو تاقیگەکاندان، بێگومان لە نزیکەوە ئاگاداری ڕۆڵی تاقیگەکانن، ئەمانەوێ بزانین کە ڕۆڵی تاقیگەکان چییە لە بەرەنگاربوونەوەی ڤایرۆسی کۆرۆنا. بەر لەوەی بەڵام باسی ئەوە بکەین ناوبڕێکی کورتمان هەیە و دەگەڕێینەوە لاتان. ڤایرۆسی کۆرۆنا چۆن دەگوازرێتەوە، هەروەها چۆن خۆمانی لێ بپارێزین؟ کۆڤید 19 نەخۆشیەکی پەتاییە، بەهۆی ڤایرۆسی کۆرۆناوە تووشی مرۆڤەکان بوو بۆ یەکەم جار. لە کەسێکەوە بۆ کەسێکی تر دەگوازرێتەوە، بە زۆری لە ڕێی ئەو دڵۆپانەی کە دەردەدرێن کاتێک تووشبوو قسە دەکات یان دەکۆکێت یان دەپژمێ. دڵۆپەکان لە سەر دەم یان لووتی کەسانی نزیک دەنیشن. دڵۆپەکان کێشیان زۆرە بۆ بڕینی مەودایەکی زۆر لە هەوادا، تەنها دەتوانن مەترێک گەشت بکەن و هەر زوو لەسەر ڕووکەشێکەوە بنیشن. بڵاوبوونەوەی لە مرۆڤێکەوە بۆ مرۆڤێکی تر بە زۆری لە ڕێگای بەریەککەوتنی نزیکە. تا ئێستا کاتی مانەوەی ڤایرۆسەکە لەسەر ڕووکەشەکان نەزانراوە. بۆیە پێویستە زوو زوو ڕووکەشەکان پاک بکەینەوە بەتایبەتیتر لە کاتێ هەبوونی هاوسێیەکی تووشبوو. دەستەکان بەرکەوتەیان لەگەڵ ڕووکەش زۆرە کە دەشێت پیس بێت بە ڤایرۆسی کۆڕۆنا. بۆیە پێویستە دوورکەویتەوە لە دەستکارکردنی چاوەکان، لووت، دەم، لەبەرئەوەی دەستەکان دەتوانن ڤایرۆسەکە لە ڕووکەشەکانەوە بۆ تۆ بگوازنەوە لە کاتی کۆکە یاخود پژمین دەم و لووتت دابپۆشە بە نوشتاندنەوەی ئانیشک یاخود بەکارهێنانی کلێنکس. ئەگەر کلێنکسێک بەکارهێنرا دەستبەجێ فڕێیدە تەنەکەی خاشاکێکی داخراو. باشترین ڕێگا بۆ خۆپارێزی لە بڵاوبوونەوەی ڤایرۆسی کۆڕۆنا بریتییە لە. دەستەکانت پاک بکەیتەوە بە لێکخشاندنی ئەلکهول یاخود ئاو و سابوون. ئەگەر هاتوو ڤایرۆسەکە لەسەر دەستت بوو ئەوا لەناوی دەبات. تەندروست بمێنەوە و ڕێگربە لە بڵاوبوونەوەی کۆڤید 19. بەڵێ بەڕێزان ئەوەش کۆمەڵێک ڕێنمایی بوو کە پێویستە کات ئێمە جێبەجێ بکەین کە تەواوکەری قسەکانی بەڕێزیشت بود کاک عوسمان کە ئەویش کۆمەڵە ڕێنمایی کە نزیک بوونەوە نەبێت و لەگەڵ ئەوەشدا بەکارهێنانی دەست تا بتوانین ئەم دەستکێشەمان پێ جاری وایە چەنێ دەستەکەی خۆشم بەکاری ئەهێنم ئەگەر دوورکەینەوە لەوە زۆر باشە بێ کاک عوسمان باسی ڕۆڵی تاقیگەکانمان کرد لە ئێستادا تاقیگەکان چی ڕۆڵێکە بینن لە بەرەنگاربوونەوەی ڤایرۆسی کۆرۆنادا؟ بەڵێ پێم خۆشە سەرەتا باسی ئەوە بکەم کە ئێمە وەکو پسپۆڕی مایکرۆبایۆلۆجی وەزارەتی تەندروستی پێش دوو ساڵ خوێندنی دبلۆمی باڵای پیشەیی میهنی بۆ کردین و ماستەر کە لە بوارە جیاجیاکانی بواری مایکرۆبایۆلۆجی و هیماتۆلۆجی و بایۆکیمستری نزیکی 25 کەس بووین لەم بەشەیە ئەم دراسەیەمان بۆ کردینەوە لەگەڵ مەجموعی دراسایەتی تر بۆ پزیشکە بەڕێزەکان. خۆشبەختانە ئەوەی کە من ئەمێ سەرنجی بخەمە سەر ئەم کۆمەڵە هاوپیشانی خۆمان لە سەرەتای دەرکەوتنی ئەم ڤایرۆسەیە لە سنتەرەکانی کۆڤیدا ئیش ئەکەن بەرەنگاری ئەم ڤایرۆسە بوونەتەوە لە ڕیزی پێشەوەی ئەم ڤایرۆسە کار ئەکەن بۆ دەستنیشانکردنی جۆری نەخۆشیەکە. هیلاک و ماندوون بە شێوەیەکی گشتی بەڕاستی جگە لەوەی کە لەناو سەنتەری شاری سلەیمانە سەنتەری سەرچنار و سەنتەری توێژینەوە و سەنتەری ئاسا و نەخۆشخانەی ئاسا کە ئەمانە هەموو ئەم هاوپیشانی ئێمە پسپۆڕیانی ئێمە لەوێ ئیش ئەکەن کارەکەن هیلاک و ماندوون زۆر زۆریش. بەتایبەت پسپۆڕانی مایکرۆبایۆلۆجی بەتایبەتی پسپۆڕانی مایکرۆبایۆلۆجی ڕۆڵی ئەوانیشمان بۆ بکەیت. ئەم کەسانە لەگەڵ پزیشکە بەڕێزەکانی بواری مایکرۆبایۆلۆجی کە هەموو کاتێک هیلاک و ماندوون بەڕاستی لەناو ئەو سنتەرانەیە کە ئەجەنگن یعنی ڕاستەوخۆ لەگەڵ ڤایرۆسەکەیان ئیش ئەکەن ئیتر مەگەر ئۆکۆڵێ هیچ شتێک نییە مەگەر خوا بمان پارێزێ وەکو ئەڵێ هەموو ڕێنمایە خۆپارێزیەکانمان بەکار هێناوە بۆ ئیش بۆ بەدووربوون لەوە ئەیتر ئەوەی ئەمێنێ بەڵام ئەیتر وەکو ئەڵێ بۆ دەستنیشانکردنی ئەم ڤایرۆسە بەڕاستی بۆ دەستنیشانکردنی ئەم ڤایرۆسە شەو ڕۆژ خراوەتە سەریەک بۆ ئەوەی بتوانرێت بە ئاسانترین شێوە بە زووترین کات نەتیجە و result ەکان بۆ ئەو کەسانە بکرێت کە تێستیان بۆ ئەکرێت. کەواتە باسی چارەسەرەکانیش بکەین کە لە تاقیگەکانا بەکارئەهێنرێن، ئەو چارەسەرانە چین؟ لە ئێستایا چارەسەری پلازما هەیە. پلازما ئەگەر باسێکی بکەین چارەسەرێکی تازە نییە، لە 1910 ئەم چارەسەرە بەکارهێنراوە چونکە پلازما بۆ ئەم نەخۆشیە بزانین چۆن بۆ ئەم نەخۆشیە پلازما یەکێکە لە پێکهاتە سەرەکیەکانی خوێن کە لە 55 خوێن پێک ئەهێنێت پلازما بەشێکی زۆر دەوڵەمەندە بە ڤیتامینەکان و پرۆتینەکان و ئەنتیبەدیەکان و mineral ەکان و clotting factor ەکان بۆ زۆر چارەسەری نەخۆشی بەکار ئەهێنرێت خۆشبەختانە ئەوەی کە لە ئێستاە ئەبینرێت چارەسەری بۆ چارەسەری کۆڤید 19 بەکار ئەهێنرێت بۆ ئەم جۆرە نەخۆشیە بەکار ئەهێنرێت. لە چی کاتێکا کاک عوسمان پلازما بۆ نەخۆشی ڤایرۆسی کۆرۆنا بەکارئەهێنرێت و ئەو بڕەش چەنێکە بێت؟ لە چ کاتێکا بەکارێنین بۆ چ جۆرە نەخۆشیەک بەکارێنین؟ بۆ نمونە کەسێک تووشی severe تووشی نەخۆشی کۆڤید بووە کۆرۆنا بووە بەڵام زۆر ناڕەحەت توش بووە کاتێک کە چاک ئەبێتەوە تێستی بۆ ئەکرێت ئەیتر ئەمە کۆڤیدی نەماوە کۆرۆنای نەماوە دوای 14 ڕۆژ لە چاکبوونەوەی ئەو کەسە ئەو کەسە دێت پلازماکەی لێوەر ئەگیرێت ئەدرێ بە کەسێکی توشبوو بەڵام توشبوویەک کە سحەتی باش نییە چۆن ئەڵێ تەندروستی باش نییە هەناسەی تونگە وەکۆڵی نیشانەکانی زۆر ناڕەحەتن ئەوە ئیسفادی لەکات و تا ئێستش بەکارهێنراو زۆر زۆر. باشە کە ئەوەش تا ئێستا هاوپیشەکانی ئێمە خۆشبەختانە لە بانقی سەرەکی خوێن ئەم ئیشە ئەکەن ئەوانیش هیلاکن بەڵام ئەوەی کە جێی سەرنجە بەڕاستی تا ئێستش ئەو کەسانی کە پلازمای خوێنیان لێوەرەگیرێت ئەو کەسانن کە بە عیلاقەی شخصی بۆ کەسێک ئەناسێت لە فڵانە جێکە تووشی ڤایرۆسەکە بووە توش بووە لەبەر ئەوەی تەکلیفی هیچ ڕێنمایەکی تایبەتتان نیە بۆ ئەو نەخۆشانەی کە لەناو نەخۆشخانەکانن تایبەت بە ڤایرۆسی کۆرۆنا ئاگاداریان بکەنەوە کاتێک کە ئێوە چاکە بنەوە یاخود بەرگری دروست دەکەن و تەواو ئەم ڤایرۆسە لە نێو جەستەی ئێوە نامێنێتەوە پێویست دەکات کە بەشێک لە پلازمای خۆتان ببەخشن لە پێناو سەلامەتی ئەوانەوە دووبارە بۆ چارەسەرکردن بۆ ئەو نەخۆشانە. زۆر ڕاستە ئەوە پێیان ئەوترێ بەڵام هەندێک نەخۆش هەیە ترسی هەیە ئەڵێ لەوەچێ خراپ بێ من ئەم پلازمایە لە دەرکەم لە جسمە بەعکسەوە هیچ خراپیەکیشی نییە چۆن کەسێک پێویستی لە کاتی قسەکردنە یاخود لە کاتی ئەوەی کە پێیان ئەڵێن ئەم پلازمایە گرنگە ڕێنمایی تایبەتیان پێ نادەن کە هیچ مەترسیەکی نییە یاخود ئەو ترسیان لەلا بڕەوێننەوە؟ بە تەئکید ئێوە هیچ پێیان ئەوترێت و ئاگاداریشیان ئەکەنەوە کە ئێوە سیحەتان زۆر باشە بێت ئێوە هۆکارێک بن بۆ چارەسەری هاوڵاتیەک و هاونیشتیمانێکی ئەم وڵاتی خۆمان تەنانەت وتەبێژی تەندروستی سلێمانی ئاگاداری هەموو ئەو هاوڵاتیانەی کردووە کە تووشی کۆرۆنا بوون ئەتوانن سەردانی سەنتەرەکانی بانکی خوێن بکەن بۆ بەخشینی پلازما بۆ ئەوەی تووشبوویەکی ڤایرۆسی کۆرۆنا بە زووترین کات چاک بێتەوە و لە مردن ڕزگار بکرێت. هیچ جیاوازیەکی نییە لەگەڵ چۆن کەسێک سیحەتی کەم خوێنی هەیە یان شتێکی کە خوێن ئەبەخشێت بەهۆی ئەو کەم خوێنیەوە ئەو خوێنی کە تی ئەکرێت چاکەبێتەوە ئەم پلازماش چونکە دەوڵەمەندە ئەو کەسێک کە توش بووە ئەو دژەتەنانەی تایە هۆکارێکە بێت بۆ چارەسەری ئەو کەسێک کە تووشی ئەو ڤایرۆسە بووە. کاک عوسمان ڕۆژانە لە ڕێگەی ڕاگەیاندنەکانەوە ئێمە بیستین کە بەردەوام توشبووانی ڤایرۆسی کۆرۆنا ڕوو لە زیاد بوونەکەن ئایا بە بەراورد بە توشبوون ڕێژەی چاکبووشمان هەیە لە نێو نەخۆشخانەکانا؟ بە تەئکید، بە تاکید، بەڵام ئەوەی کە جێی سەرنجە لەم کاتەیە توشبووەکان زۆرن ڕۆژانە، توشبووەکان زۆرن ڕۆژانە سەرەکی ڕۆژانە سەروو 100 کەس توش ئەبن. بەداخەوە. بەڵام هۆکاری ئەم زۆر بوون توش بوونە و ئەم ڕێژە زیادی یاخود بەرەو هەڵکشانە بۆچی ئەگەڕێتەوە؟ هۆکار لەوچێت چەند هۆکارێک بێت یەکێک لە هۆکارەکان بەریەککەوتنی خەڵک زیاتر. لە سەرەتایا کەرەنتینەیەکی ڕێک و پێک کرا بۆ هاوڵاتیان نزیکی مانگ و نیوێک خەڵک لە ماڵەوە بوو کەرەنتینە کرا هاتوچۆ کەم بوو بەریەکەوتنەکان زۆر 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 کەم بوو سنوورەکان بە شێوەیەکی گشتی زۆر زۆر داخراو بوو کەس نەی ئەتوانی هاتوچۆ کا و تەنانەت هاتوچۆی نێوان شارەکان بەڵام کەرەنتینەش کرا ئەمەش هەواندە نەبوو کە یعنی چۆن ئەڵێی بڕیارێکی هەڵە نەبوو کە بڵێ کەرەنتینە بشکێنرێت چونکە کەوتینە خاڵی سفر یعنی screen ێکی تەواوی هاوڵاتیان کرا کە توشبوو زۆر زۆر کەم بوو توشبوو نەمابوو هاتە خاڵی سفر ئینجا دەست پێکرا بەڵام کاتێک کە خەڵک تێکەڵ بوو چووە ناو بازاڕ چووە ناو دەوام چووە ناو شوێنە گشتیەکان سەرەکەی بەریەکەوتنەکان زۆر بوو ڕێنمایە تەندروستیەکان جێبەجێ نەکرا. هەرچەندێک شکانی کەرەنتینەش بە قۆناغ بە قۆناغ بوو، بەڵام بەداخەوە تێکەڵبوونی خەڵک و پابەند نەبوونیان بەو ڕێژەیە زۆر. هاوڵاتی هیچ پابەند نەبوو بە ڕێنمایە تەندروستیەکان، خەڵک لە بازاڕ بوو، خەڵک ڕۆشتە ناو مزگەوتەکانەوە هیچ ڕێنمایەکی تەندروستی نەئەکرد. کاتێک بۆ نمونە بەسیترین شت مزگەوتەکان ئەکرایەوە بە چەند مەرجێک مزگەوتەکان کرایەوە، بۆ نمونە لە ماڵەوە دەستنوێژ بگرن، لە بەرماڵ لەگەڵ خۆتانە بەرن، ماسک و دەستکێش لەگەڵ خۆتانە با پێتانەوە بێت، دەستکێشتان لە دەستا بێت، ماسکتان پێوە بێت، بەڵام کەس ئەمانەی نەکرد. سەیرەکەی ئەمانە زۆر بوون لەناو بازاڕەکانە بە هەمان شێوە. سەیرەکەی ئەم تووشبووانەی ئێستا کە ئەو ژمارە زۆرەی کە ئێستا ڕائەگەیەنرێت نیشانەی ئەو بەریەکەوتنانەیە. خۆی زۆربوونی ئەم ڤایرۆسەش لە ئەنجامی بەریەکەوتنە زۆرەکانەوەیە. بەڵێ لە سەرەتاش ئامان بینی و کاتێک کە هەتا گەر مزگەوتەکانیش نەکرابێت و هەر نمونەیەکی بەسیت لێوە باسکەین لە دەرەوەی مزگەوتەکان بوون بەڵام ئێستا من ئاگادارم هەر لە نزیکەوە چەند شوێنێک هەیە چەند مزگەوتێک هەیە بۆ خۆیان دایان خستەوە لە ئێستادا پارێزگاری ئەکەن یاخود ئەوەی کە لەبەرەوەی کە ئەو قەرەباڵخیە دروست نەبێت لە نێو مزگەوتەکان ئەیکەن هیوادارین تەنها مزگەوتەکان نەبێت و هەموو شوێنە گشتیەکان بێت بۆ خۆیان ئەم خۆپارێزیە جێبەجێ کەن یاخود ڕێنمایەکان لە پێناو ئەوەی کە ئەم ڕێژە زۆرەی کە ڕۆژانە ئیبیستین کەم بکرێتەوە. بە تەئکید ئەوە چەند بتوانرێت بەریەکەوتنەکان کەم بێت، خۆپارێزیەکان زیاتر بێت، ئەوەنە ئەم ڤایرۆسە بەرەو کەمبوونەوە ئەڕوات. بەڵام ئەوەی کە ئەبینرێت ئێستا ڕۆژانە داتاکانی تووشبوون کە ڕائەگێررێت سەروو 100 کەسەوەیە. لە ئێستادا ئەگەر ببینین هەر نموونەیەکی زیندوو لە نێو شاری سلێمانییە بینین جموجۆڵەکان. بە ڕێژەیەکی زۆر کەم بۆتەوە لەگەڵ ئەوەی کە کەرەنتینەش ڕانەگەیەندراوە. پێت وایە ئەگەر ئەم پابەندبوونەی هاوڵاتیان بە تایبەت شاری سلێمانی و شارەکانی دیکەش ئەگەر باس کەین ئەگەر بەم شێوازە بەردەوام بێت و جموجۆڵ کەم بکرێتەوە ڕێژەی تووشبووانیش کەم بێت؟ بە تاکید بە تاکید ڕێژەی تووشبووان کەمە بێتەوە بۆ مەرجێک کە بەریەکەوتنەکان زۆر نەبێت چونکە ئێستا سەیرەکەی کە ڕۆژانە سەد کەس سەروو سەد کەس تووشبوو هەیە دیارە لەوچە هەموو کۆڵانێک گەڕەکێک کەسێکی تووشبووی تیا بێت لەناو عایلەیەکا لەناو عایلەیەک تووشبوویەکی تیا بێت ئیتر ئەمە هۆکارە بێت خەڵک ئەترسێت ئەگەر سێری داتاکانیش کەیت جگە لە تووشبووەکان ئەوە لەم فتری ماوە نزیکەیە نزیکەی بۆ 50 کەس گیانی لەدەستداوە ئەمەش ئەمەش جێی زۆر داخە یعنی پێمان ناخۆشە کە هەواڵی مردنی کەسەکان ئەبیستین. بەتاکید بەتاکید هەمووی کەسی ئازیزی ئێمەن و هاوڕێ و خزمەکانی ئێمەن بۆیە ئەگەر پابەند بین بە ڕێنمایەکانەوە بە بەو بابەتە تەندروستیانەی کە ڕۆژانە پێمان نەدرێت دڵنیام لەوەی کە ئیتر مەرگی ئازیزانمان ئینشاڵڵا نابینین. کاک عوسمان من لەگەڵ تا بەردەوام بم بەڵام دوای وچانێکی کورت. بەڵێ بەڕێزانەوەی کە بینیتان ئەنیمەیشنێک بوو لەسەر ژیانی ڕۆژانەی ئێمە ئەگەر هەر تاکێک بۆ شێوازە پابند بێت خۆی بپارێزێت لە نێو ماڵەکەی خۆیدا بێ یاخود لە شوێنی کارەکەی بێت یان لە هەر شوێنێکی دیکە بێت دڵنیام لەوەی کە هەموو لایەک پارێزراوە بن و وەکو باسمان کرد چیتر مەرگی ئازیزانمان نابینین چیتر ئەوە نابینین کە ئازیزانمان بە دەردێکەوە بناڵێنن کە ئێمە هۆکار بووین ئینشاڵڵا کە هیچ کاتێکیش هۆکار نابین. کاک عوسمان لەگەڵ ئەوەی کە باسمان کرد کە ئەبینین بە خۆشحاڵیەوە خەڵک هێواش هێواش پابەندی ڕێنمایەکانەوە و جموجۆڵ کەم بۆتەوە بەڵام بەردەوام لە وەزارەتی تەندروستیەوە بیستین کە باس لەوە کات ڕۆژانی دواتر مەترسیدارە بن ئەمە بۆ؟ ئەگەر باسی ئەوە بکەین بۆچی ئەم تەسریحاتە ناوترێت ڕۆژانی داهاتوو مەترسیدارە. داتاکانی ڕۆژانە ئێستا پێمان ئەڵێن کە ڕۆژانە نزیکەی سەروو 100 کەس و توش ئەبن. ئەمە لایەنێک. توانای وەرگرتنی نەخۆشەخانەکانی ئێمەش سنووردارە، یعنی چەند نەخۆشخانەیەک دیاری کراون کە نەخۆشی کۆڤید وەربگرن. سەیرێکی ئەم هەر ئەوە نییە کە نەخۆشەکە کە یەتە خەسەخانەکە و بیکەیتە سەر bed ێک و ئیتر تەواو. چونکە هەموو bed ێک کە توشبوویەکی کۆڤید داغڵ ئەبێت پێویستی بە چاودێریکی ورد هەیە چاودێری هەیە بۆ نمونە دکتۆرێک ئەبێت چاودێری بکات دکتۆرێکی تەخدیر ئەبێت چاودێری بکات nurse ێک ئەبێت چاودێری بکات چۆن تایبەتمەندی ئەم نەخۆشە وایە. لەواچێت چەند نەخۆشیەکی تری هەبێت، ئەبێت پێویستی بە پسپۆڕە جیاوازەکانی پزیشکی ئەبێت چاودێری بکات. تۆ لە یەک کاتە ئەمە یەک نەخۆش ئاوا سەرقاڵ دەکات، ئەی گەر بۆ نمونە تۆ ڕۆژانە سەرو 100 کەس توش ببن، ئەنجا سەرو ئەم 100 کەسە کە توش ئەبن سیحەتیان تەواو نەبێ، ئایا چەند کەسیان چەند کەس ئەبێ؟ کارمەندی تەندروستیان ئەنجا ئەمە چەند پێویستیان بە پزیشک ئەبێ؟ ئایا چەند کەس لەمانە پێویستیان بە ژووری چاودێری چڕ ئەبێت؟ خۆمان زانین تا ئێستا کە لە وەزارەتی تەندروستی و تەندروستی سلێمانی باس ئەکەن کە چەند جیازێکی وەکو هەناسەدانی دەستکرد هەیە یعنی سنووردارە یعنی بۆیە ئەوەنە ئەم هینە باس ئەکات کە ئەڵێ مەترسیدارە، مەترسیدارە لەبەر ئەوەی کە توشبووەکانی ڕۆژانە سەرو 100 کەسن. ئایا ئێستا نەخۆشخانەکان هەستەکەم بە تەواوەتی خەریکە پڕ ئەبن یانی ئایا ئەمە ڕۆژانە وا بێت هەر ئاوا بەردەوام بێ هاوڵاتی هیچ پابەند نەبێت بە ڕێنماییەکانەوە چ فەوزایەک دروست دەبێت؟ ڕابگەیەنێت کە بارودۆخەکە مەترسیدارە. بەڵام کاک عوسمان لێرە باس لە خاڵێکی دیکە بکەین لەگەڵ ئەوەی کە باست کرد بۆ هەر نەخۆشێک چەند کەسی پێویستە لە کارمەندی تەندروستی بێت لە پزیشک بێت خزمەتی پێویستە ژووری تایبەتی پێویستە ئەی ئەگەر ژمارەکە زیاد کات و ئەگەر چەند کەس ئەبێ لەم کاتیا خزمەتی بکات لەم کاتەیە کە ئەم هەموو کارمەندی تەندروستی و هەموو پزیشکە پێویستە بۆ بایکۆتی کارمەندانی تەندروستی لە هەندێک شوێندا ڕاگەندراوە لەم بارودۆخە مەترسیدارە. زۆر ڕاستە ئەگەر سەرکی کارمەندی تەندروستی و پزیشکیش لەم کاتەیە وەکو هەموو هاوڵاتێکی تر پێویستی بە بژێوی ژیان هەیە سەرەکی لەم کاتەیە بژێوی ژیان زۆر ناڕەحەت بووە ئەگەر پزیشکەکان و کارمەندەکانیش خەیاڵیان لاوە بێت کە مووچەیان نییە هیچ خزمەتە ئەساسیەکان بیرەچێتەوە کە لەم کاتەیە کە ئەم زروفە ناخۆشە هەیە کە نەخۆشیێک یینی کۆڤیدە ڤایرۆسی کۆرۆنایە ئەویان بیر ئەچێتەوە ینی بەڕاستی ئەگە ئێستا سێرکین ئامارێکی مەترسیدار هەیە لە ناو ناوەندی تەندروستیا کە زۆرترین بەرکەوتیان هەیە لەگەڵ هاوڵاتیە کە ئەویش نزیکەی 225 کەس لە پزیشک و کارمەندی تاقیگە و کارمەندی تەندروستی و نێرسی جامیعی و کارمەندی ئیداری لە ناو نەخۆشخانە و ناوەندەکانی تەندروستیا توش بوون. ئەم کەسانە کە ئەمانە کە توش ئەبن بەرکەوتیان لەگەڵ خەڵکایە وەزارەتی تەندروستیش سەرەکی زۆر خەمسارد و زۆر بێباکە لەوەی کە موچەی هاوڵاتیەکانی ئەم سێکتەرە نایەت ئەگە سەیرکی موچەی وەزارەتی تەندروستی بەگشتی ئەی هەموو هەرێم 50 ملیارە ئەتوانی ئەگە هەریج نەکە هەموو هاوڵاتەکانی تر کە ڕوو ئەکەنە ناو ناوەندی تەندروستیەوە ئەگەر کارمەندەکان و پزیشکەکان گیرفانیان بەتاڵ بێت خەیاڵیان دایمەن لای چییە؟ لای ئەو پژێوی ژیان بێ ناتوان ئەرکەکەی خۆی بە ڕێکوپێکی بەسەر بێت چونکە سێرەکی بەسیترین شت لە وڵاتی ئەوە بەغای محافظەکانی خوارۆ لەم ماوەی ڕابردووە وەزارەتی وەزیری سەحە و ئەوانی جنوب پزیشکان و کارمەندان سەردانی سەرۆک کۆماریان کردووە. سەیرکەی لەم کاتەیا مینحەی 500 هەزاری بۆ بڕیونەتەوە بۆ کەسانی کە لە ناو ناوەندەکانی کۆڤیدا ئیش ئەکەن و بەوانەی لە ناو ناوەندی تەندروستیا ئیش ئەکەن پێدانی زەویان پێیاون و زائیدەن موچەی تەواویشیان پیاون بەڵام تۆ لەم کاتەیا سەیرەکەی هیچ هین وەکو ئاقا هینێکی و دڵخۆشکەر نای بە ستافی تەندروستی بۆی ئەرکەکانی خۆی تەواو ڕاپەڕێنێ سەیرەکەی وەڵام موچە نییە بەڵام لە هەمان کاتیشا کە سەیرەکەی پارەیەکی ئەوەنە زۆریش نییە بۆ ناوەندی تەندروستی بۆی هاوپیشەکانی ناو ناوەندی تەندروستی بە ڕێکوپێکی ئیشی تەواوی خۆیان بکەن. زۆر ڕاستە کاک عوسمان لەگەڵ ئەوەشدا پێم وابێت تەنها لە نێو نەخۆشخانە حکومیەکاندا لە ئێستادا لە هەندێک نەخۆشخانەی تایبەت بە ڤایرۆسی کۆرۆنا پشکنین بۆ هاوڵاتیان ئەکرێ ئەمەش دووبارە کێشەتان بۆ دروست ناکاتەوە یاخود بیرتان لەوە نەکردوتەوە کە لە نێو نەخۆشخانە ئەهلیەکانیشدا پشکنین بۆ هاوڵاتیان بکرێت؟ سەرەتا کە لە دەرکەوتنی ئەم ڤایرۆسە ئەوە بوترێت وەزارەتی تەندروستی ڕێنمای تایبەتی دەرکرد کە تەنها لە ناو ناوەندی کەرتی حکومیە ئەبێ ئەم فەحسە بکرێت چونکە ئەم فەحسە فاسێکی ئاسایی نییە لە هەموو تاقیگەیەکی ئەم پشکنینە بکرێت چونکە پێویستی بە توانای مرۆیەکی تایبەت هەیە و لەگەڵ ئەوەشا پێویستی بە توانایەکی زانستی بەرز هەیە بۆی ئەو کەسانەی کە ئەو ئیشە ئەکەن ئەو فحوصاتە ئەو ئەنجام ببەن. توانای وەرگرتنی پشکنینەکانیشتان سنووردار نییە لە ڕۆژێکدا؟ بە نموونە لە ڕۆژێکا ئەتوانن چەند پشکنین وەربگرن؟ ئێستا ئێستا لە ئێستایا لە ئێستایا توانا پشکنینەکان زۆرن هاوڵاتی ڕۆژانە ئەو کەسانی کە suspect ن ئەو کەسانی کە نیشانەیان هەیە گومانی ئەویان لێکرێت کە. ئەم ڤایرۆسیان هەیە یاخود بەرکەوتن لەگەڵ ئەو کەسانی کە توشبوون یەنە ناو سنتەرەکانی سەرچنار کە ئەو فەحسیان بۆ بکرێت بەڵام سێکی load ێکی زۆر کەوتۆتۆ سەر ئەمە. خۆشبەختانە وەزا سەندیکای بایلۆجی پێشنیارێکی داوەتە ڕێی سەحی سلەیمانی بۆ وەزارەت بەرز بکرێتەوە بۆ ئەوەی هەندێک لە تاقیگە تایبەتەکانی ناو شاری سلەیمانی هەموو تاقیگەکان نا تاقیگە تایبەتە پسپۆڕیەکان هاوکاری ئەم دۆخە بکەن لە وەرگرتنی sample. لە وەرگرتنی نمونە بۆ نەخۆشەکان لەگەڵ ئەوەشا ئەگە بتوانرێت شیکاریەکانیشیان بۆ بکەن بەڵام ئەبێ ڕێنمایی بکرێت چونکە هەموو تێچوویەکی ئەم شیکاریە پارێکی زۆری تێچێت بەڵام ئەوانە ڕێنماییان پێ دەرکرێت بۆ ئەوەی نرخێکی زۆر گران نەکرێت لەسەر هاوڵاتی ئەگەر پێشنیارەکە قوبڵ کرا و جێبەجێ بکرێت لە هەندێک لە خەستخانە تایبەتەکان ئەم شیکاریە بکرێت چونکە پێویستە بە پێویستی بە توانایەکی زانستی تایبەت هەیە کە ئەم شیکاریە بکرێت چونکە ناکرێ کەسانێک ئەم شیکاریە بکەن کە پسپۆڕیان نەبێت چونکە نەتیجەی ئەمە تۆ بە یەکێک بڵێ توش بوویت بە یەکێک بڵێ توش نەبوویت هەر خراپە یەکێکە ئەسڵەن بۆیە ئەبێ توانایەکی زانستی تایبەتی هەبێت و ئەو تاقیگەیەش ئیشەکەی تێ ئەکرێت ئەبێ زۆر پسپۆڕی بێ و لێهاتوویی دیار بێت بۆیە ئەو. بێگومان ئەو کاتە ئەگەر شتێکی واش هەبێت ڕەنگە من هەر لە بەر لەوەی دەستکەین بە پرۆگرامەکە نمونەیەکی وام پێ بۆ باس کردی کە وتم کەسێک هەیە لە تاقیگەیەکی ناحکومیە پشکنینی کردووە کە گۆیا negative ە و بەڵام ئەگەر لە حکومەکە کردێتی positive دەرچوو لەو کاتەیە ڕەنگە گومانێک لای ئەو کەسە دروست بێت، بەڵام وەکو بەڕێزیشت باست کرد ئەبێ پسپۆڕی تایبەتی هەبێت و لەگەڵ ئەوەشدا لەنێو نەخۆشخانەکانە ڕەنگە ئەم ئەگەر شتێکی وا بکرێت بۆ ئێوە هەم باشترە هەم بۆ ئەو کەسانەی کە سەردانەکەن سەردانی نەخۆشخانە تایبەتەکانەکەن بۆ پشکنین ئەو قەرەباڵخی کە دروست ئەبێت دروست نابێت وەکو بەڕێزت وتت ڕەنگە گەر هەڵگریش نەبووبێت ئەو کاتێک کە هاتۆتە نێو قەرەباڵخێکە لەو کاتیا توش بێت و هەڵگر بێت. بە تەئکید بە تەئکید تا ئەستا تا ئەم دەقەیە ئەم شیکارییە لە هیچ نەخۆشخانەیەک و هیچ تاقیگەیەکی تایبەتا ناکرێت، هەمووی لە ئەهلییەکان ئەکرێت. ئەوە بۆ دڵنیایی ئەو هەموو ئەو کەسانەی کە ڕەنگە لایان گومان بێت و پێیان وابێت لە نەخۆشخانە ئەهلییەکان ئەم تاقیگە ئەکرێت، وەکو بەڕێزیان وترێت کاک عوسمان ئەڵێت کە تەنها لە ئەو سەنتەرانەی ئەکرێت کە دیاری کراون تایبەت بە ڤایرۆسی کۆرۆنا. خۆشبەختانە لەناو شاری سلێمانییە ئەم شیکارییە کە ئەکرێت لە دەرەوەی شاریشە بۆ نموونە لە کەلار و ڕانیە و هەڵەبجە و دەربەنی خان و ئەمانە ئەم شیکاریەش ئەکرێت بەڵام لە ناو ناوەندی کەرتی حکومیە نەک لە ناو کەرتی تایبەتە. باشە باشە کاک عوسمان لەبەر ئێمە کە کاتمان تەواو بوو ئەمێت پرسیارێکت لێ بکەم تاکەی ئەم ڤایرۆسە بەردەوامە بێت چونکە لە سەرەتایە باسی ئەوە ئەکرا ئەگەر بێت و ئێمە بچینە نێو وەرزی گەرماوە ڤایرۆسەکە کۆتایی پێیەت بەڵام ئەبینین ئێمە ئێستا لە نێو وەرزێکی گەرماین بە تایبەت تەنها هەرێمی کوردستانیش نەبێت کە بەغدا و خواروی بەغدا و ناوچەکانی ئەوێ کە لە گەرمترین کاتە یعنی کاتێکی گەرمیان هەیە سەیرەکەین توشبووەکان زیاتر ئەبێت ئایا ئەم ڤایرۆسە تاکەی بەردەوام ئەبێت؟ ئەم ڤایرۆسە ئەگەر ئێمە پێشتر کاتێک کە سەرهەڵ ئەم ڤایرۆسە سەری هەڵا قسەکان وابوون لە وەرزی گەرمای ئەم ڤایرۆسە کۆتاییە بەڵام سەیرێکی ئەم تەوەقوعانە ئەم هینە زانستیانە بۆ شێوە وا دەرنەچوون سەیرێکی لە ئێستا کە پلەی گەرمی سەروسی پلەیە 35 پلەیە 36 پلەیە سەیرێکی ئەم ڤایرۆسە وەکو خۆیەتی و توشبووەکان زیاترن ئەم ڤایرۆسە هەر لەناو ئەچێ بەڵام بەچی لەناوەچێ بەردەوام خۆپارێزی سەرو هەموو شتەکان و تۆ چەند بتانی ڕێنمایە تەندروستیەکان جێبەجێ بکرێت ئەم ڤایرۆسەش وردە وردە بەرەو تەواوبوون ئەڕوات. یانی تەواوبوونی ڤایرۆسەکە یاخود وەستانی ڤایرۆسەکە لەگەڵ خۆپارێزی ئێمەیە و پابەندبوونی ئێمەیە. بەڵێ بە تەئکید ڕێنمایە تەندروستیەکانی خۆپارێزیەکان ئەساسن چونکە خەڵک هەبوو هیچ خۆپارێزیەکی نەئەکرد لە هیچ شتێک. کە تۆ خۆپارێزی بکەی ئۆتۆماتیکیەن ئەو ڤایرۆسە لە هەر شوێنێکی جەستەی ئینسانە زوو لەناو ئەچێت. زۆر باشە کاک عوسمان زۆر سپاس بۆ ئامادەبوونت ئەگەر ڕێنماییەکت هەبێ شتێک دوا قسەی خۆت بۆ بینەرەکانت کەی فەرموون. هیوادارم بەڕاستی لە ئێستایا ئەو ئامارانی کە بڵاوەکرێن و لە جیهان و لە ئێستاشا لە وڵاتی ئێمە بە تایبەتی ڕێژەی توشبووان زۆر زۆرن، هیوادارم خەڵک ڕێنمایە تەندروستیەکان جێبەجێ بکەن، بەرکەوتنەکانیان کەم بکەنەوە. و هاوکارێکی باشیش بن بۆ کەسانێک کە توشبوون وەکو بەڕێزت باست کرد لە بەخشینی پلازمایە. بە تەئکید ئەو خاڵە زۆر تایبەتمەندە کە ئێستا من لێرەوە ئاگادارتان ئەکەمەوە ئەو کەسانی کە توش بوون و چاک بوونەتەوە داوایان لێکەم بڕۆنە ناو بانقی خوێن پلازما ببەخشن بۆ ئەوەی ببێ بە ڕەسیدێک بۆ ئەوەی هەر کاتێک بتوانرێت ئەو پزیشکە کە نەخۆشێک پێویستی بێ بێ ئەو پلازمایە بەکار بێنێت. زۆر ڕاستە زۆر سپاس بۆ بەڕێز عوسمان ڕۆستەم پسپۆڕی مایکرۆبایۆلۆجی سپاس بۆ ئامادەبوونت و و سپاس بۆ تەواوی زانیاریەکانیشت کە بە ئێمە و بە بینەرانیشت بەخشی بۆ هیوای کە بینەرانی ئازیزیش سوودتان لە تەواوی زانیاریەکان وەرگرتبێت و لەگەڵ ئەوەشدا پابەندی ڕێنمایەکان بن لە پێناو کۆتایی هاتن یاخود وەستانی ئەم ڤایرۆسە و لەگەڵ بەر لە تەواوبوونیش سپاس بۆ سپۆنسەری جلوبەرگەکانم کە پۆشاکی دونیایە فەرعی یەکەمیان لە کاسۆمەڵا نهۆمی دووهەم چەند بەشێکیان لەوێ هەیە و فەرعی دووەمیشیان ئەکەوێتە سەر جادەی چوارتای کۆن سەر و پارکی ئازادی جلوبەرگی زۆر جوان و سەردەمیانەیان هەیە و ئەوەی خانمانیش ئەتوانن سەردانیان بکەن و بە کەمترین نرخ لەوێ جوانترینەکان بەدەست بهێنن وا سوپاس بۆ ئێوەش کە هەتاکو ئێستا بینەرمان بوون وەکو وتم بۆ هیوای کە سوودتان لە تەواوی زانیاریەکانمان وەرگرتبێ هەتاکو ئێوارێکی دیکەی پڕۆگرامی با پابەند بین دەبینەوە میوانی ماڵەکانتان ئێوارێکی خۆش و تەندروست باش بن.